بناوی خدای بەخشندەی میهرەبان، حەمد و ثەنا و سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری گیان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویست صلی الله عليه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تاکواتە زەمان. برایانی ئازیز و خۆشەویستم لە پرۆگرامی زاد بابەتی پەروەردە و تەزکیە گەیشتنە تەلاپەڕی 50. حكم الشكر. حكم الشكر. قال ابن القيم رحمه الله: يجب أن يشكر سبحانه وتعالى عقلا وشرعا وفطرة، فوجوب شكره أظهر من وجوب كل واجب، وكيف لا يجب على العباد حمده وتوحيده ومحبته وذكر آلائه وإحسانه وتعظيمه وتكبيره والخضوع له والتحدث بنعمته والإقرار بها بجميع طرق الوجوب. فالشكر أحب شيء إليه وأعظم ثوابا، وله خلق الخلق وأنزل الكتب وشرع الشرائع، وذلك يستلزم خلق الأسباب التي يكون الشكر بها أكمل. ابن القيم رحمتي خوای لێبێ دەربارەی حکمی شکر ئەفەرمێ شکری خوای پەروەردگار سبحانه وتعالى واجبە عقلا، يعني عقل ژیری وات پێکە کە بزانی واجبە، والشرعنیش واجبە، وفطرة إنسان کە لەدایکە بێ ئەزانێ واجبە، يعني لە سروشتەوە کە لەدایکە بی لەسەر پاکێتی لەدایکە بی. کەوابوو واجببوونی شکری خوای پەروەردگار ڕوونترە، دیارترە، ئاشکراترە لە واجببوونی هەموو شتێکی تر. يعني شکرکردنی خوای تعالی لە هەموو شتێکی تر واجبترە. چۆن شکرکردنی خوای پەروەردگار لەسەر عەبدەکانی، حەمدکردنی، تەوحیدکردنی، محەبەتی و باسی نیعمەتەکانی و باسی چاکەکانی خوا بەسەرتەوە، باسی گەورەی خوای پەروەردگار و باسی تەکبیرکردنی خوای پەروەردگار، يعني قەزمان گەورەیە لێرشە، و خضوع بۆ خوای پەروەردگار و تەحەدث بە نیعمەتەکانی، ئەمانە چۆن واجب نەبێ، و هەروەها دیان پیانان بە نیعمەتەکانی خوای پەروەردگاری بە هەموو ڕێگاکانی واجب نەبێت. چۆن واجب نەبێ؟ يعني ئەمە لە کاتێکە کە خوای تعالی هەموو شتێکی بە توی بەخشیوە، خوا خەلقتی کردووە لە نەبوونەوە هێناوتێ تێبوون، و خوای تعالی هەرچی ئەوانەی کە ئێستا باسمان کرد لە نیعمەتەکان خوای تعالی بە تۆ بەخشیەتی. ئەڵێ شکر لە لای خوای پەروەردگار خۆشەویستترین شتە، و پاداشتەکەشی لە هەموو پاداشتەکان گەورەترە. ئەسڵەن خوای تعالی مەخلوقاتی بۆ ئەوە خەلق کردووە، و کتێبە ئاسمانەکانیشی بۆ ئەوە ناردووە، و شەریعەتەکانیشی بۆ ئەوە تەشریع کردووە. بۆیە پێویستە ئینسان هەرچی هۆکارەکان هەیە بگرێتە بەر بۆ ئەوەی بتوانێت شکرەکەی کاملتر بێ. يعني تۆ پێویستە هەرچی ڕێگا هەیە بگریتە بەر بۆ ئەوەی زیاتر و زیاتر بتوانێت شکری خوای پەروەردگار بکەی. فالشكر من أوجب الواجبات على المسلم، فعليه أن يعرفه ويتأمله ويحقق معانيه في نفسه. قال تعالى: فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. وقال سبحانه وتعالى في شكره وشكر الوالدين: أن اشكر لي ولوالديك إلي المصير. وقال تعالى في شكره على النعم: ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. وقال سبحانه وتعالى في شكره على الهدى: قال يا موسى إني اصطفيتك على الناس برسالاتي وبكلامي فخذ ما آتيتك وكن من الشاكرين. وبين أن العبادة مترتبة على الشكر، فمن كان شاكرا فهو عابد لله، ومن لم يكن كذلك فليس بعابد. قال تعالى: يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. کەوابوو بەڕێزان شکر لە واجبترین واجبەکانە، هیچ واجبێک نییە ئەوەی شکر گەورە بێ، يعني ئەوەی شکر واجب بێ لەسەر مسلمان. بۆیە پێویستە تۆ شکر بزانی معناکەی چییە، بە جوانی لێی ورد ببیتەوە، و معناکانی شکر لە خودی خۆتا دروستکەی. خوای پەروەردگار فەرمێ: فاذكروني أذكركم، ذکری من بکەن تا منیش ذکرتان بکەم، باسی من بکەن تا باستان بکەم، شکری من بکەن و کوفری من مەکەن.
كفر نعمتكان من مكان بسرتانوا وهروها خوي تعالى للشكر خوي والشكر دايك باوكا فرمي أن يشكر لي ولوالديك شكري من بكن والشكر دايك باوك تانيش بكن براسي قرانوتان بولاي منه وهروها درباري الشكر نعمتكان أفرمي ليأكلوا من ثمره بو أوي لثمركان ولبرهمكان بخون وأوي كدستان يعني بدستان أنجام يدن يعني ما بس كاروباركانتان أوي كإيشكانتان كأيكن يعني بونا منيسة چي بدست أنجام أدري حموش تكاني أم دنياي سبدست أنجام أدري يعني بونا منا أم تكنولوجيا بيشكوتوها حموي بدست أكري أم دنياي كإيسا قيشتوتا أم مرتبة لنعمتها موي بدست بو أوي شكري خواب كان لسر أو برو بميك خواب يتاني دا وأوشي كبدستان أيكن أفلا يشكرون يعني شكري خوانا كان ريزان إنسان يعني بتشكترين شت لم جيانا بيري ليب كروا يعني بتشكترين شت سيركي تو زور كم ترخمي لشكر كردنيا براينا حبيس بير لا بيستي لاس جانت كروا بير لا بيستكت كروا يعني إسا أقر أم بيستا رقبوا لقل جولانوي پنجكان تاو جولانوي مچك تاو جولانوي بال تاو جولانوي حمو اندامكاني لاشتا اگر بيستكد رقبوا ولقل ابور يا چي تكرت يبو خلق يكي سوايا خلق يكي توشي بيس توشكي بونه يعني اواكا خوين لياني درجي خوين لبيستكاني درجي برزان يعني تو شكري خوات كده لسنا خوينت نينوكت يعني أم نينوكت كهيتا يكيك لنعمتكاني خوي تعالى أقر نبيت شي كيشيك أقر نبيت شي كيشيك پنجا كانت أم جمقاني كتيايتي أقر أم جمقانا نجوليتوا آوا بيدست هيش بدست ناتواني بكي يعني أصلا تاراتت بينا ناجيري يعني إساتو حق تاراتت بينا ناجيري كبتشوكتي نشتا خود ناتواني خود بابيتا ئیتر هەرچی کاروبارەکانی ژیان تێگەشتی بەماکری بەڕێزان ئێستا کە تۆ ئەتەوێ قسە بکەی ئێستا من کە کاتی قسە ئەکەم ئاوەکەیە لە ناو دەممە ئەم ئاوەوە ئەکا کەوا زمانم نەنووسێتە مەڵاشوومەوە نەنووسێتە ئەملامەوە نەنووسێتە دگانەکانمەوە ئەی ئەگەر ئەو ئاوە نەبێ بەڕێزێک وتی وەڵڵاهی من کەسێک ئەناسم کەلیمەیە قسە بکە ئەبێ قمێک ئاو بخوا ئەبێ تۆزی ئاو بکەتە ناو دەمی چکە زوانی ڕێک ئەنووسێتە مەڵاشووی وتی ئیسە قسە ناکە هەر کاتێکش بۆ نمونە قسەیە بکە ئەبێ تۆزی ئاوی دائیمەن پێ بێ بۆی زوانی نەنووسێتە مەڵاشوو برادێکمان هەبوو برادری من و مامۆستا سۆرانیشە یعنی خەڵکی ئەو ناوچەیە ئەیناسێ مناڵێکی بوو کچێکی بوو کچەکەی ئاوی ناوی چاوی نائەمە یعنی نەیەتوانی چای ئاو بتورکێنێ ئاوەکەی نامە دایمەن پێویستی بۆ ئاو ببردی بۆ خارجیش نازانمی سەگەیەتە چی وەزاکە يعني ئاوی ناو چاوی نەبووکەم ئاوە من و تو هەر هەبیری لێ ناکەین ئاوە چۆنە يعني تربير كنوا صدها شت لم جيانا يعني كتو حتى أجر ندبيت شيء يعني تصورك برادريك أنا اسم هر جيوبيتي جيوب ناتواني فقيرنا مجلس كدانش يعني بردام قال كلن سي بدسيو بي هر جيوب أولى لوتي تدخوارو يعني هر خوشي نعمتك يسي ما أيو لوت منها يدخور يعني أمن دن يعمل زورة بسر مانوا بلام قدري ناسانين يتربيري لي بكرو أم جونغاني لاشد أم إسقانانا چون قشي ربط بو أم فقراتت أم حمو يعني أعضاء إنسان هر همي يتدرويش تو يسا سپاس بو خواهي پروردگار كا رويتو بمال مرتاحي يا ربي هزار جار سپاس بو تو نپارا قيمتي هي نسيارة قيمتي هي نخانو قيمتي هي اگر يك نعمت إيسا باس يكم إيسا برويتو لمال أو نعمتت يك شوبه والله هر هموتان آمادن إيسا اگر أو نعمتتان لتزدابه هر هموتان آمادن ليراكيا حرچيتان هي داينان بس أو بيتو شوني خوي نعمتي ناموس أو روجا كسي كاتلام خزانكي خيانتي لكردوتي تشومو بو مال تماشام كرد أقريا حرچي وتي والله كيشم دكتورة لهولير يعني تصور كمثلا كسي كشي بيت الدكتور أبي أمت شي كردوية تاك شي دكتور بي كشكي تريشم محامية دكتورة كم دا تشوك كشي ترم رويشتوه هو كركشم لخفتا
کە دایکی ئەو خیانەتەی کرد لە خەفەتا وتی سەرگەردان بوو کاتێک بینیمەوە جەنازەکەی بینیەوە ئیسەش نازام پێ کوشتی فەرموون کاک تۆ ئیسا ئامادەی نەک ماڵ ڕوحی خۆش دەخێتە سەری بەس ئەوەت بەسەرانێ هەسیرکەن براینەی ماهی لە چی نیعمەتێکە چ کارەساتێکە ئەگەر بێت تۆ ئەو نیعمەتە لە دەست بدەی یعنی بڕێ نیعمەتێ جەرگ بڕە کاتێ بەسەر تا دێ یعنی ئەگەر لە دەستی بدەی یعنی خزم کارەسە یعنی مشکیلە هەندێک کێشایە هەندێک کێشایە جەرگ بڕە ئەگەر بەسەر تا بێ ئەو کاتە ئەزانی خوا پەنامامدا تۆ چی لە دەستداوە پارە چییە پارە کاتێ خۆش ئەگەر تۆ ژیانت خۆش بێ ئەگەر تۆ ماڵ و مناڵت سەلامەت بن ئەگەر تۆ خێزانەکە و هاوسەرەکەت سەلامەت بێ وێ بەڕێزان یعنی ئەگەر نیعمەتەکانی خوا شەو و ڕۆژ بیژمێری تەنانەت مامۆستا ئازاد وتی ناتوانانی یەک نیعمەت یعنی بەڕاستی یەک نیعمەت قدری وەک خۆی بدەی شکری وەکو خۆی بکەی وەکو پێویست بۆیە خوای تعالی ئەفەرمێ قال يا موسى إني اصطفيتك على الناس بالرسالات موسى من تۆم هەڵبژارد هەموو خەڵک تۆم لە ناوێنە هەڵبژارد هەموو خەڵک تۆم لە ناوێنە هەڵبژارد بەوەی کە کردمە پێغەمبەر بەوەی کە قسەم لەگەڵا کردی ئاخر قسەم لەگەڵا کرد یعنی خوا قسەی لەگەڵ موسا کردووە دەی ئەوەی کە پێت دەم وەریگرە بە چاکی وە سوپاسگوزاری خوا بە ئەمە بەگەشت کەسێ نەمداوە جا خوای تعالی لێرەیە لەم ئاەتەیە عیبادەت ڕەب دەکاتە شکرەوە یعنی لە شکر یەکێکە لە عیبادەتە زۆر گەورەکان هەر کەسێ شاکیر بێ سوپاسگوزار بێ عابدێکی ڕاستەقینەی خوایە خوای تعالی ئەفەرمێ طبعا هەر کەسێکی شاکر نەبێ باشە و ڕۆژسەری لە سوژدەیە بێ عابد نییە ها بۆیە خوای تعالی فەرمی یا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون بخۆن لەو هەموو ڕزق و ڕۆزیە کە پێمان داون لەو هەموو ڕزق و ڕۆزیە کە پێم داون بخۆن لێی بەڵام حەڵاڵەکەی حەڵاڵ پاکەکەی شکری خوایش بکەن ئەگەر ئێوە بە ڕاستەقینەی عیبادەتی خواکەن كفر نعمة حكم الكفر بنعمة الله الله تعالى ذم الكفر بنعمته وبين أنه من أسباب عقابه فقال ذاما من يكفر بالنعم حال الابتلاء ولئن أذقنا الإنسان منا رحمة ثم نزعناها منه إنه ليئوس كفور خوای تعالی زەممی کوفرەکە خۆشەویستەکانم زەممی کوفر بە نیعمەتەکانی و باسی ئەوەی شەکاک کە یەکێک لە هۆکارەکانی عیقابی خوا بەسەر عەبدەکانیەوە ئەوەیە کاتێکە ئینسان کوفری نیعمەت بکە اینجا زۆر زەمی ئەو کەسە شەکاک کەوال لە کاتی ئیبتیلاکردنا کوفری نیعمەت ئەکا خەڵک زۆرەوە ئەکا خوای تعالی فەرمێ ئینسان عاسەی چەند ناشرینە ئەم ئینسانانە ئەگەر ئێمە ڕەحمەتێکی بەسەرا بڕێژین طبعا ڕەحمەتەکەی خوایە دوای ئەوە لێی بسێنێتەوە ئەفەرمێ یەکسەر ئەبێتە بێئومێدێکی قەنووت یعنی هەر کامل کەفور یعنی کوفرەکە سبحان الله نەتان بینیوە خەڵکەیە یەکسەر ڕۆکاتە ئاسمان و دەسەکاتە کفرکردن ئەی خوایە کەسر نەدۆزیەوە من نەبێ سبحان الله ئەی نەشت بینی عکسەکەی ئەو ئافرەتەی کە من دوێنەیەکێک لە لایڤەکە هات لەگەڵمانە قسەی کرد ئافرەتێک بوو سبحان الله ڕێک ئەو ئافرەتەم کەوتە بیر کاتێ باسی خۆیان کرد کە چۆن مناڵەکەی مردووە و چی کردووە ڕێک ئەوم کەوتە بیر کە زمانی سەحابەکان کاتێ ئەو سەحابە لە ماڵ دەرەچێ مناڵەکەی نەخۆشە ئەچێ بۆ ئیش کە ئەگەڕێتەوە طبعا ئەو کاتە دکتۆر وشت نەبوو ئەمانە کە ئەگەڕێتەوە مناڵەکە مردووە بەر لە ئەوەی بگەڕێتەوە ژنەکە ئەڵێ کەس پێی نەڵێ مناڵەکە مردووە بێ خۆم خۆوەڕەکەی بەمێ ئیتر هەموو تەرتیباتێکەکە بۆی پیاوەکە هەست نەکە بانێدا ئەمانە یەکسەر دێتەوە پرسیارەکە دەنگ و باسی نەوازی لێ بێ خەوتە بە حیاتی وانە خەوتووە بێ نانەکەت خۆنان حازرە دانەکەی خوات نوێژەکەیەکات ئیسراحەت فکری صاف تێگەی دوای ئەوەش حتا لە حەدیثەکانە لە ڕیوایەتی کاتە ئەفەرمێ حتا خۆشی بۆ ئەڕازێنێتەوە سەرجەیش ڕۆدا ئێتر دوای ئەوە کە ئەوە تەوابوو ئەمجا پێی ئەڵێ پیاوەکە ئیسراحەتت کە ئەڵێ بڵێ ئەڵێ پیاوەکە ئەگەر دراوسەیەکمان ئەگەر دراوسەیەک یا ئەگەڵێ مەسەڵەن ئەگەر ئێمە ڕۆیمان نەماڵ دراوسەکە شتێکمان بە ئەمانەت هێ نابێ بە ئیستیعارە ئەڵێ کاکە سکول ئەسپانیەکەم بەنێ ئەڕۆی مەسەڵەن قازانیەکەم بەنێ
دوای ئەوە لە لامان مایەوە ئەوان هاتن داوایان کرد و بردیانەوە ئەبێ دڵگران بین و پێمان ناخۆش بێ والله حق خۆیانەوەمانە دەیوتی دڵگرانمەوە خوای تعالی ئەمانەتەکەی خۆی بردەوە حول ولا قوة إلا بالله يعني زۆر عجيبة دا ڕاتە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بێتاقەتە بێ طبعا ئەڵێ تۆ بۆ زوو دەنگت نەکرد حتا من ئاوا لە عەشەم ئیسا يعني ئەڵێ لە عەشەم گران بوومانە و ئەلمەیم خۆی ئەشوا و نوێژی ئەڕۆ بۆ نوێژی بیانی بۆ خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بۆ یەگەڕێتەوە ئەڵێ خێزانەکەم ئەم ئاوایە کرد پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەفەرمێ والله خوای تعالی بەرەکەتی خستتە بەینتانەوە لە جێ ئەوە خوای تعالی مناڵێکی ئەلەو سەرجێیە خوای تعالی مناڵی ساڵاتان پێدا سێکە بڕێزان بڕێ شتێ زۆر عەزیمە زۆر گەورەیە ئینسان بەرامبەر ناڕەحەتیەکان خۆگر بێ بەرامبەر ئەو موسیبەتانی کە دێتە سەرتا خۆگر بێ دائیمەن هەر شتێکمان بەسەرا هات بڵێن گەورەتر هەیە ئاگات لە گەورەترەکە بێ خوای تعالی تۆی تاقی کردەوە بە بچکەکە لەوانەیە تاقیت کاتەوە بە گەورەکە بۆی ئاگات لە خۆت بێ ئیش یەمەکە دوای خوا عقوبەیەکی گەورەترت بدە بەڵێ. وذم الكنود الذي يعد المصائب وينسى النعم قال إن الإنسان لربه لكنود كنود ويك شكر خوان ناكا براسي الإنسان هي نعمة كان كشتي لبيرتشته سبحان الله. وذم رسول الله صلى الله عليه وسلم النساء اللاتي يكفرن العشير وبين أنهن من أهل النار فقال صلى الله عليه وسلم أريت النار فإذا أكثر أهلها النساء يكفرن قيل أيكفرن بالله قال يكفرن العشير ويكفرن الإحسان لو أحسنت إلى إحداهن الدهر ثم رأت منك شيئا قالت ما رأيت منك خيرا قط. سبحان الله. خوي تعالى باسي آفرتانا كاكوا يعني شكري خوي تعالى ناكن تماشاكا بريزان هندي آفرته في غمري خواه صلى الله عليه وسلم أفرمي لا جهنم بري آفرتم بيه بشاندرا كفري أنا كرت يعني طبعا زوربي أفرمي زوربي أهل جهنم آفرتن الله بو يعني برسالة كان بو آفرتن الله لبروي كفري أنا كرت أي في غمري خواه كفري أنا بخواه كرت نخير نو والله كفري أنا بخواه أنا كرت بلام كفري زندگي أنا كرت كفري نعمتك أنا كرت تيانا هيا شاكي لقلابك بق حمو عمرت شاكي لقلابك أسي آخر هي طبعا أمس صفة لنا وبيا وشا زورة بلام لعافرتها زورتره سبحان الله حمو جيان تو شاكي لقلاكي يكجا شتيبك بدلي أو نبي علي قد خير من تو نبيني من قد شاكم من تو نبيني طبعا أو كيشان زورة تلامان علي ما موسى بيا كم هواية بيا كم من شو تنباشر بيا وقت هيك تو شن صلاة بيك والله بيصل هيك مشكلة كان تعيس أبوه نو ولا نبوه إقنا بالصلاة واحد بردام شرك نو والله ما موسى أم بياوا قصوري هب ولا خواردن بيا كردن يعني جيان لقل نو والله ما موسى بخوا وانا دسي بالله أبوه أي لك جلو برقو أمانة نو والله أي خانو تاني بلا ولا خانو شو بما كرده دي إثبك جماع أي جميلي لو دا كتبيري الأخيرة علي دي أسد شيء والله ما موسى بخوا من أمانة نبير شو أمانة يكسر بشي ما نبيته نبير شو أو بياوات شان صالة خدمتي أمك أو بياوات شان صالة بو أم قرباني داوة خواهي قول رحم بقش مامكا وهداية مامداو دا مزراو مامكا نسر دين داريتي ومن بيبكا كشكر نعمتكاني بكين كفري نكين آمين آمين.